ئەی بایار مەکەیە ئازیزم یار هێندە دڵتەنگەیە. ئەی بایار مەکەیە ئازیزم هێندە دڵتەنگەیە. لەو ڕۆژەی تۆم ناسی جوانێ عاشقتم، لەو ڕۆژەی ناسی ئەو ماجوانێ هەرێ دڵتەنگەیە. بگەڕێوە وەک جارانیش، بگەڕێوە وەک جارانیش، خۆشەیم دەوێ خۆشەویستم، هەر منم ئاشقەکەی جاران، هەر منم ئاشقەکەی جاران. وایە مەکەیە تۆ، وایە مەکە یار، وایە مجیرۆداکایای شەربێیەکە تۆم نایاسی جوانێ هەرێ دڵم لە تاڵە بایای، هەرێ دڵم لە تاڵانە بای. بەڵێ گیان. ڕەحمەتی خوات بێ دەگەڵ گۆرانی گوتێ. لەبەرت مە. دەزانی ئەو گوێزە پێ دەچێ کەشاوەرزی ئێرانێ بێ. ئەوە تەماشاکە بە گەورەیی بێ. دەی دەی. ئەو گوێزە زۆری گەورەیە. ئەدێ باشە بۆ مەسەلەن. قاقەزی هەر باشە قاقەزی ئا یەعنی کاکڵەکەی دەبێ گەورە بێ. ماڵت خە ناو ناو ئی وا دەشکێ ئا دنکەکەی گەورەیە. یانی پێویست ناکا قەشکێنی بی لێی ڕاکێشی. وا. ئا جا با شتەکت پێ بڵێم خەجە. بەڵێ بەڵێ. بۆ مەسەلەی گۆرانی گوتنەکەت بە ڕاستیت پێ بڵێم ئەمن وەکی شارەزات بم هەچ گۆرانیکی گوتوتە دووپاتەت نەکردۆتەوە. ئەوە. ماشەڵا ئەتوو تەبیعەتی حەسەن زیرەکت هەیە. ماشەڵا ماشەڵا ماشەڵا. وەڵا خۆشەویستان ئەزیزان. بەردەوام دەبین لە گوندە جوانەکەی نازەنین ئەوە بەشی یەک بوو بەشی دووش ئیشاڵڵا هو الرحمن بە دوو دادێ بە دوو دادێ بە دوو دادێ و جا لێن خافڵ نەبن مەسەلەن ئەگە بەشی یەک تەواو بوو مەڵێن کۆتایی هات لە نازەنینێ درێژەی هەیە بۆ بەشی دووش جا من لێرە کۆتایی بە بەرنامەی دێنم تا دیدارێکی دیکە بە پەروەردگار و دەسپێرم. خواو دەگەڵ ئامانەتێ خواو دەکەم لێن خافڵ نەبن خدر. چاویان هەر لە سەر. حەیرانێکی تێ ئەڵکەو با بڕۆین. وەرە دڵم بابە حەیران لە من حەیرانایە. بەخوای وەسێتێک دەکەمەوە وەسێتی برایانە لەوان دۆستان و لەوایان برایانە گەرە من مردم لە گەرمێنێ منێ ژنگەلێ گەلێ لە من بەگەرمایە نا وەڵڵا وەسێتی خۆم دەکەمەوە دە توخوا کەی لە کوێستانانم مەنێ ژنگەلێ لە من بەسەرمایە. ئەوە نازانم یاری چاوجوان و چاوڕەشی لە من هەڵوەدایە لە دنیاە وەرە حەیرە. وەرە دڵم با بە حەیرا لە من حەیرایانە خۆزکەم بە دوێنێ وارێ سوورە گوڵۆکەم دانیشت بۆ لە بن سێبەری دارێ نە بەخوا وای فرمێسکی هاتنە خوا وارێ دەیگوتی وە لە من هەڵگرەوە یا غەمێ گەلێ هەژارم گەلێ نەدارم نە بەخوای دڵم خانندەم نیش لەبەر برینۆکەی دەخۆم گەلێ بێزارم وەرە حەیرا.